لە هەمووی سەیرتر ئێستا خەڵکانێک کە بینی ئەڵێ و قوڕئانەکەیە لەبەر دەستمایە عەڕەبیش ئەزانم ئیتر چ پێویستم بە ڕوونکردنەوەی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام، چی پێویستم بە فەرموودەیە؟ تۆ بڵێ ئەم قسە تا چەند وابێ؟ بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی رسول اللە محمد وعلی آله وصحبه اجمعین خۆشەویستانم سڵاوی خوای گەورەتان لێبێت. خەڵکانێک ئەمڕۆ لە بەهای فەرموودەکانی پێغەمبەری خوایان نەخوارو علیە سڵات وسلام کە بۆ بەیان و بۆ ڕوونکردنەوەی قورئانی پیرۆز هاتووە. لە ڕاستیا ئەگەر سەیری قورئانی پیرۆز بکەین خوای پەروەردگار سبحانە وتعالی لە چەند شوێنە باسی گرنگی ڕوونکردنەوە و بەیانی پێغەمبەری خۆمان بووە کە عەلەیهی سڵات وسلام. خوای گەورە لە سورەتی نەحل ئەفەرموێت، وما انزلنا علیک الکتاب الا لتبین لهم الذی اختلفوا فیه، ئێمە ئەو قورئانەمان دانەبەزاندووە بۆ سەر تۆ، الا لتبین لهم، ئیلا لەبەر ئەوە نەبێ کە بۆیان ڕوون بکەیتەوە، لامەکە لامی تەعلیلە، لەبەر ئەوەی کە بۆیان ڕوون بکەیتەوە چی؟ الذی اختلفوا فیه، ئەو شتانەی کە ئەوان ناکۆکن تێیا، ئەو شتانەی کە بێتە هۆی ئەوەی کە ئەوان وەکو خۆی لە کتابەکە تێنەگەن. هەر لە سورەتی نەحل ئەفەرموێت، وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیهم ولعلهم یتفکرون، ئەفەرموێت ئێمە بەڕاستی ئەو قورئانەمان دابەزاندووە بۆ سەر تۆ، لتبین للناس، هەتاوەکو بۆ خەڵکی ڕوون بکەیتەوە، ما نزل الیهم، ئەوەی کە بۆیان دابەزیوە، ولعلهم یتفکرون، بەڵکو ئەوان بیربکەنەوە و تێبفکرێن لە ئایەتەکەی قورئان دوای ڕوونکردنەوەی تۆ و لێی تێبگەن وەکو خۆی. حەتتا ئێمە گەر سەیرکەین لە قورئانی پیرۆزا خوای پەروەردگار سبحانە وتعالی باسی موهیمە و ئەرکەکانی پێغەمبەری خوا ئەکا علیە الصلوة والسلام ئەفەرموێت، لقد من اللە علی المومنین اذ بعث فیهم رسولا من انفسهم یتلو علیهم آیاته ویزکیهم ویعلمهم الکتاب والحکمە وان کانوا من قبل لفی ضلال مبین. ئەفەرموێت، خوای گەورە منەتی کردووە بەسەر باوەڕدارانە بەوەی کە پێغەمبەرێکی بۆ ناردوون لە خودی خۆیان کۆمەڵێک ئەرکی هەیە، یتلو علیهم آیاته، بەسەریانا ئەخوێنێتەوە ئایەتەکانی خوای پەروەردگار، واتە ئایەتەکانی خوای پەروەردگاریان بەسەرا ئەخوێنێتەوە، ئەرکی یەکەم گەیاندنی لەفزی قورئان، یتلو علیهم آیاته، ئەرکی دووهەم، ویزکیهم، پاڵفتەیان ئەکات، سلوکیان ئەخلاقیان ڕێک ئەکاتەوە. ئەرکی سێیەم، ویعلمهم الکتاب، کیتابەکەیان فێرەکات، ئەحکامەکانی، ڕوونکردنەوەکەی. ئەرکی چوارەم، والحکمە، فێری حیکمەشیان ئەکات کە ڕای دروست ئەوەیە کە سوننەتی پێغەمبەری خوایە علیە الصلوە والسلام. حەتا با نەچینە ئەو تەفسیل و وردەکاریەوە کە ئایا حیکمە سوننەتە یان نا. بەڵام هەر لێرە لە خودی ئەو ئایەتە بینیمان کە چەند ئەرکێکی باس کرد، یتلو علیهم آیاته، ئایەتەکانی خوای گەورەیان بەسەرا ئەخوێنێتەوە، ویزکیهم، سلوک و ڕەفتار و ئەخلاقیان پاڵفتە و تەزکیە کات، ئەرکی سێیەم، ویعلمهم الکتاب، فێری قورئانەکەشیان ئەکات، کەواتە دوو ئەرک کە تایبەتن بە قورئانەکەوە پەیوەستن بە قورئانەکەوە، یەکێکیان بریتیە لە گەیاندنی لەفزەکەی قورئان کە بەلاغە لە چەند شوێنی قورئانا باس کراوە، وە ئەرکی دووهەمیان تەعلیمی کیتابە یان بەیانی کیتابە کە هەردووکیان لە قورئانا باس کراوە. واتە فێری قورئانەکەیان ئەکات یان قورئانەکەیان بۆ ڕوون ئەکاتەوە. بەڕاستی ئەم بابەتە بابەتێکی زۆر زۆر ڕوونە، زۆر زۆر ئاشکرایە، تەنها کەسێک نکوڵی لێ ئەکات کە هیچ بەشێکی لە تێگەیشتن لە قورئانی پیرۆزا نەبێت، لە زمانی عەڕەبیا نەبێت و هەر فڕی بە ئیسلام و بە میللەتی ئیسلامەوە نەبێت. یەکێکی تر لەو ئایەتانەی کە لە قورئانا چەند جار جەختی لێ کراوەتەوە کە بابەتێکی زۆر زۆر ڕوونە، خوای گەورە لە چەند شوێنی قورئانا ئەفەرموێت. وما ارسلنا من رسول الا بلسان قومه، جەخت لەوە ئەکاتەوە، تەرکیز ئەخاتە سەر ئەوەی کە خوای گەورە سبحانە وتعالی پێغەمبەری ناردووە بە زمانی گەل و هۆزەکەی خۆیان. بۆچی؟ بۆی کە قورئانەکەیان بۆ ڕوون کاتەوە، پەیامەکەیان بۆ ڕوون کاتەوە. ئەگەر ئەم پێغەمبەرە تەنها لەفزەکان بگەیەنێ، هیچ موهیم نییە کە جەخت لەوە بکاتەوە کە بە زمانی خۆیان هاتووە. کە بە زمانی خۆیان هاتووە بۆی کە وەڵامی کێشەکانیان باتەوە، وەڵامی پرسیارەکانیان باتەوە، قورئانەکەیان بۆ ڕوون کاتەوە. ئەگەر نا بە هەر زمانێک بێ کە بەس لەفزەکە بگەیەنێت، ئەو کاتە هیچ موهیم نییە کە ئەوەندە تەرکیز لە چەند شوێنی قورئانا لەسەر ئەو بکاتەوە کە بە زمانی خۆیان بۆیان هاتووە. حەتتا لە سورەتی بەینە خوای گەورە سبحانە وتعالی فەرموێت، لم یکن الذین کفروا من اهل الکتاب والمشرکین منفکین حتی تأتیهم البینە رسول من اللە یتلو صحفا مطهرە. یانی ئەگەر سەیرکەی خوای گەورە سبحانە وتعالی فەرموێت چی؟ ئەفەرموێت کاتێک کە باسی ئەو پێغەمبەرەمان بۆ ئەکات ئەفەرموێت خوای گەورە سبحانە وتعالی بەینەیەکی بۆ ناردوون، ئایا ئەم بەینە چییە؟ ئەفەرموێت ڕەسول، ڕەسولێک لەلایەن خوای پەروەردگارەوە، یتلو صحفا مطهرە، کۆمەڵێ پەڕاوی پاک ئەخوێنێتەوە، پەیامی خوای گەورە، قورئان ئەخوێنێتەوە بەسەریانا، خوای گەورە سبحانە وتعالی پێغەمبەری خوای ناو بردووە بە بەینە. یانی لە ڕاستیا بەینە هیچ مانایەکی نیە گەر هەڵنەسێ بە سیفەتی بەیان. چونکە ئەو بەینەمان بۆ ڕوون نەکاتەوە کە چیە؟ ڕەسول یان سیفەتە یان عەتفی بەیانە یان بەدەلە. چونکە ڕەسول بەدەلە یان عەتفی بەیانە لە بەینە. ئەو بەینە کێیە؟ رسول من اللە یتلو صحفا مطهرە. یانی ئەو بەینەیە پێغەمبەرێکە کە لایەن خوای پەروەردگارەوە هاتووە پەڕاوی خوای گەورەیان بەسەرا ئەخوێنێتەوە. کەواتە هەر خودی سیفەتی پێغەمبەری خوا علیە سلام کە لە قورئانا باس کراوە بە بەینە ناوبراوە کە قورئان ڕوون نەکاتەوە. قورئانمان بۆ ڕوون نەکاتەوە. ڕاستە بابەتەکە زۆر ڕوونە زۆر ئاشکرا هیچ ئەم لەولایەک هەڵناگرێت مەگەر کەسێک هەر بیەوێت نکۆڵی بکات.